تن راست خو له پارسګای حلب جوا چومان عثمان حوالو زنیار کان من بو اگوازتا وا چومان سلاو له به بیانید باش زنیار کان لای تو چیا بل لار هم کاتب باش هم کاتب نرانی کینین باش جر حال زنر کان امرو یک دغه راګانی تحقیق نو کان پولینو بنرتی خونکاری چی پارسګای حلب جا با کوکرنوی نو پینج پوینت پانزه خال درجه توانی وزی که ببێت یەکەمی سەرئاسی پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی بەڵام تا ئێستا دیاری نەکراوە کە یەکەمی سەرئاسی هەرێمە یاخود نا ئەمەش پێشتر کە چەندین خوێندکاری پارێزگای هەڵەبجە لە ئاسی ڕیزبەندی یەکەمەکاندا بوون هەر بەپێی ڕاگەیاندراوێکی کۆمەڵەی قوربانانی چمیابارانی هەڵەبجە و ڕێکخراوەکان و چالاکۆنانی پارێزگای هەڵەبجە لە ڕۆژی دادگەری جیهاندا کە دوێنێ بابڵێن ئاراستەی ڕایگشتی و بەتایبەت دەسەڵاتدارانی هەرێمی کوردستانیان کرد کە لە هەرێمی کوردستاندا 258 ئەلفاچی لە هەرێمی کوردستاندا هەن و داوایان کرد ئەمانە ناوەکانیان بدرێتەوە دادگای نێودەوڵەتی ئایسیسی کە هیچێک بوو لە داواکاری گرنگەکانی ئەوان و بەوتەی ئەوان چەندی جار داواکاریەکانیان ئاڕاستەی حکومەتی هەرێمی کوردستان کردووە بۆ ئەو ناوانە ئاڕاستەی دادگای نێودەوڵەتی بکات من ئێستا لە چالاکیەکەم ئەم چالاکیە سەبارەت بەو شاری ژینگەیە چەند هەفتەی ڕابردوو چەند چالاکیە کراوە لەلایەن ڕێکخراوی پایتەختی ئاشتی و ڕاوکاد ڕێکخراوی نیو بەڵێ سپاس بۆ پێمنێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمان بووی دەچمە دهۆک بەهار حسێن هەواڵ و زانیارەکانمان بۆ ئەگوازێتەوە بەهار سپێ دەباش زانیارەکانی لای تۆ چین دەم باش بۆ تەوش بۆ هەمی بینەرێن کێنێن لارا دەربارەی کار و چالاکێن پارێزگا دۆکی 24 دەمژمێرێن بۆریدا دوو سێ وڵاتیان دیێن کوردن ئیزیدی کە زارۆکن ڕێگەزێن وان مێنە ژ دەستێن داعش ڕزگار بوونە تەمەنی وا دنابەرە 5-12 ساڵی دەنە کە هەروها بەرپرسی نوسینگەها ڕەواندین ئیزیدی دیار کریە کە بۆ ماوەی دوو هەیوان نزیکی 100 وڵاتیان ئیزیدی ژ دەستێن داعش ڕزگار بوونە بتایبەتی کە operasyonun nasıl geçti konağa ta dumahi ki her uha ki ev pşi azad kınayıcı hatıra kandın ev jumara berev zide bu neçüya. Disa berpirse ofisa dhok ya komisyonu al bijartına dhok ki diyar kiriya ki bu ma yani reja dumahi ki ya dengdanan şistu yek sadiya ev reja ji yekem dhok yekem yekem ed saransari harima kursani beramberwa parizgihin di her روها دیار کرد خلکین خوجهین هرم کردستانی که اوین نوی خواه تو مار کرین 421 هزار ولاتی نوی خواه کمیسیون تو مار کرین هر روها در بلی کسان اوین هیز نوی خواه یعنی پشمرگه اوین نوی خواه تو مار کرین رجاو گهشتی 82 هزار کس پشمرگه نوی خواه تو مار کرین در بلی آواره کسان آواره رجاو گهشتی 43000 کەسە نەبەخە تۆمارکیە هەروەها دیار کرد کە ئەو وڵاتی نەشن معامەلە خۆیان ژی کاری خۆ بدەم و دەستگەین حکومی برەڤە ببن ئەگەر بیتاقە بایۆمتری دیگەل وانە بێ ئە بریارە ژی نەبتنی ژە هەرێمە کوردستانی دەرکەتیە بەلکو سەرانسەری عێراقیە دیسە دەخوازم دەر بەحسا هەندێک ژی بکەم ئامارێن بەرەڤانیە باژارێ دهۆکێ 24 دەمژمێرێن بۆریدا دیار کرد کە 5 ڕوویدان ڕوویدانە ئەو ڕوویدانە ژی ترومبێلێک سووتیە 4 ڕوویدانی دیژی پێش شو پلخن که تنی زیانی مادی برکفتیه چه زیانی گیانی نبویا دیسا دربار رویدان این هاتونو چونید 24 دمش میرین بورید ده 5 رویدان رویدانه ده انجام ده 4 کس بریندار بوینه کسی که جی گیانه خوش دست دایا او هر 5 کسین 4 کسین بریندار گر کسی که گیانه خوش دست دایا اندام خزانه کیه که سرکا نبرا شیخان و دو که ده ترمبیل و لگ دایا ده انجام دا اف کس چرکس بریندار بوینه او کس جی یعنی خوش جزا بله گشتیا و روشا پارس گاه دو که بله سپاس بو پیام نیرمان بار حسین که راست و خول دو ها که ولگل گل من بوی سپاس بو زنیاره کند خوشویستان لپارزگی حلاب جا دیار ورکشوپ یک سبارت به نوچه گشتیاره کن برای واچد من دو باره اگر ریم ولی پیام نیرمان چومان عثمان لو باره و دیار میوانه که لگل چومان اگر ریم ولی تو بزنین او ورکشوپا چون برای واچد و زنیاره کن چین
بەڵێ پێشتر وتم کە ئەم ورکشۆپە تایبەتە بە ناوچە گەشتیارەکان و ئەو ناوچە گەشتیارانە هەیە لە بەرەوەی کە گرنگیدان و پەرپێدانی زیاتری پێ بدرێت لەلایەن وەزارەتی ناوخۆ و لەلایەن ئەو کەسانەی کە سەرپەرشتی ناوچە گەشتیارەکان بەمبەستی زانیاری زیاتر دەمەوێت مەلای سەرۆک محەممەد بەڕۆبەری ڕێکخراوی ئاشتی مامۆستا سەرۆک پێم بڵێ کە ئەم ورکشۆپەتان چۆن دەست پێکرد و ئاماژەتان لە ورکشۆپەکە چییە؟ بەڵێ ئێمە ئەم پرۆژەیە هەردوو ڕێکخراوی پایتەختی ئاشتی و ڕێکخراوی نوێ باوکاری ڕێکخراوی ڕیت پیاساوین پرۆژەی بنیادنانی ئاشتیە لە ڕێگەی ژینگەوە ئامانجلی ئەم ناوچەیە بێگومان ناوچەیەکی گەشتیاریەوە خۆی لە نزیکەی 20 ناوچەی گەشتیاری زۆر باش ئەبینێتەوە بێجگە لە گەشتیاری ناوچەی گەشتیاری هاوینە ئێمە گەشتیاری زستانیشمان هەیە ئەکرێت لە داهاتووە گرنگی پێ بدرێ ئێمە ئەمڕۆ سیمینارمان هەیە بۆ هێزەکانی ناوخۆ بۆ ئەوەی کە هەوڵ بدەین هێزەکانی ناوخۆ هۆشیار بکەینەوە لەوەی کە مامەڵەی سەردەمیانە لەگەڵ گەشتیار بکەن و ئامانج لە ئەم جۆرە سیمینارانە لەگەڵ سەردەم چین و توێژە جیاوازەکانی کۆمەڵگایەوە ورکشۆپمانەیە لەگەڵ گەنجان بۆ ئەوەی کە وەبەرهێنانی بچووک سەرمایی بچووک لە ناوچە گەشتیاریەکان بنیاد بنێن بۆ ئەوەی کە تاکی ئەم ناوچەیە هەست بکا کە بە فیعلی ئەمە ناوچەیەکی گەشتیاریەوە ئێمە ئەم پرۆژەیە بەردەوامە بێ بۆ ماوەی چوار مانگ و هەر سیمینارێک و هەر گفتوگۆیەکی کراوە لەگەڵ فیئەیەکی جیاوازە بێ بە نمونەوە هێناومانەتەوە کەوەی کە ئەم ناوچەیە ناوچەیەکی کەمینەی هەیە کە پێوترێ کاکەیەکان کاکەیەکان گوندی کانێ گوندی هاوارە و ئەم گوندە لە تەواوی ناوچەکانی تری کوردستان و سەردانی ئەکەن ئەکرێ لە داهاتووە وای لێ بکەین ببێتە ناوچەیەکی گەشتیاریش بۆ ئەو خەڵکانە تەنانەت بۆ خەڵکی دەرەوەی کاکەیەکان و هاوارەکانیش بتوانێت سوود لەم ناوچانە ببینرێەوە ئێمە تەواوی سیمینارەکانمان لەو چوارچێوایە بینێتەوە کە هاوڵاتیان هۆشیارکەین و هۆشیارکەینەوە بە ماف و ئەرکەکانیان بەرامبەر ژینگەی ناوچەکە و بەرامبەرگە ناوچە گەشت و گوزاریەکان و ئەوەی کە بتوانین چۆن زۆرترین گەشتیار ڕابکێشین بۆ ناوچەکەمان ئەوە ئامانجی سیمینارەکانە مامۆستا لە ئێستادا پارێزگای هەڵەبجە ناوبەناو گەشتیاری بیانی ڕووتیەکە ئێوە چیتان کردو لەم ڕێگە و ئەم ورکشۆپانەوە هەوڵ بن گەشتیاری بیانی سەردانی ناوچەکانی هەورامان و ئەحمەداوە و پارێزگای هەڵەبجە بکا کە زۆرترین ناوچەی گەشتیاری تێدایە بەڵێ ئێمە لە ڕێگەی پەیوەندیەکانمانەوە لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتەکان و لەگەڵ ڕێکخراوەکانی تری کۆمەلگای مەدەنی هەوڵمانداوە کە گەشتیارەکان بە شێوەیەکی منتەزیم بە شێوەیەکی بەرنامەوەدار ڕێژراو ڕوو لە ناوچەکە بکەن ئەوە نەبێت کە بە شێوەیەکی پەرتەوازە بێت لە ڕاستیە خۆی لە ئەم سیمینار و ورکشۆپانش تەنها بۆ ئەوەیە کە وا لە هاوڵاتیانی خۆمان بکەین چۆن مامەڵە لەگەڵ گەشتیار بکە بۆی گەشتیار جارێکی تر سەردانی ناوچەکە مام بکە گەشتیاری تر لەگەڵ خۆی بێنێت ئەمە وا کات کە گەشتیاری بیانی ڕوو لە ناوچەکە بکاوە ئێمە لە داهاتوو بەداخەوە نەمانتوانیوە لە ئاستە و بەرپرسیارێت تا بین چی لەلایانی حکوومەتەوە چی لەلایانی هاوڵاتیانەوە ئەتوانم بڵم کەم تەخەمیەکانە گەڕێتەوە بۆ بەشێکی سەرەکی وە حکوومەت چونکە نەیتوانیوە لە ناوچە گەشتیاریەکان مافە سەرەتایەکان بۆ گەشتیاران دابین بکە بە نمونە باسی کەم ناوچە گەشتیاریەکانمان من سەردانی دەرەوەی وڵاتم کردووە لە هەر جێگایەک ینی ئەو لەوێت دراوە بۆ خزمەت گوزارە سەرەتایانە بە نمونە دەبلوسی تا ئێستا لە ناوچە گەشتیارەکانی ئێمە گرنگی پێ نەدراوە کە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان و مافی گەشتیار بۆیە زۆر گرنگە جادە و ڕێگەوبان وا لە خاوەن باخەکان بکرێت لە مقابل ئەو بڕەپارەیە کە ئیدەنە کە گەشتیار پێیانەدات خزمەت گوزاری و مافی پێ بدەن بخشین مامۆستا سەرۆک محەممەد بەڕۆبەری ڕێکخراوی ئاشتی دیارە لارە ئەم چالاکیی کە کرێ دوو هەفتەیەکە بەردەوامە هەم بۆ بابڵین چالاکوانانی کۆمەلگای مەدەنی هەم بۆ وانەیە کە لە ناوچە گەشتیارەکانیش دەگەن و هەم بۆ بەڕۆیەتی گەشت و گوزاری پارێزگای هەڵەبجەش ئەمە کوێ ورکشۆپانە تێدا کە پرسیاری خۆمان کردووە گرنگە پێویستە ئەم ناوچە گەشتیارانە کە زۆرترین ناوچە گەشتیاری تا ئێستا خزمەت گوزاری بۆ نەبراوە داوا لە حکوومەت دەکەن و پلانی هەبێ بۆ ئەوی کە زۆرترین ناوچە گەشتیارەکان ئاودام کرێت و بۆ ئەوی کە گەشتیاری بیانی سەردانی ناوچەی پارێزگای هەڵەبجە بکات ئەمە هەوڵ زانارەکانی مرۆی پارێزگای هەڵەبجە من دەگەڕێمەوە لای تۆ لارە بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجە لەگەڵمان بووی سوپاس بۆ زانیارەکانت بە یارمەتی هاوکارانم ڕۆژ باشی کێنێنتان پێشکەش کرا خواتان لەگەڵ